مەگەر بێیتە سەر ئەو بابەتانەی کە ئایا لە میدیاکانەوە ڕووماڵ ئەکرێ یان نا، بە شێوەیەکی گشتی لە هەواڵەکانا ڕووماڵ ئەکرێ. بۆ نموونە ژنێک کوژراوە یان ژنێک بڵێین سووتێنراوە یا ژنێک خۆی کوشتووە، بەڵام ئەتوانین بڵێین ئەم ڕووماڵانە تەنها لە زمنی هەواڵایەت. ئەو هەواڵەش یەعنی یەکەمین جار بڵێین ڕەگەزەکانی هەواڵی تیایە و پێویستە بە شێوەیەکی بەپەلە بڵاو بکرێتەوە، بەڵام دواتر بەدواداچوونی ئەم کەیسانە لە ڕاستیا لە میدیا کوردیەکانەوە نابینی ڕیپۆرتاژی دوور و درێژ یا بەرنامەی دوور و درێژ لەسەر بابەتی توندوتیژی بکرێت کە خەلەلە ئەساسیەکە ئەمەیە کە وا ئەکات تۆ نەتوانی بڵێی میدیاکانی ئێمە هۆکارێکی یارمەتیدەرن بۆ کەمبوونەوەی توندوتیژی چونکە میدیاکانی ئێمە ڕاستە بەشێکی زۆری ڕەنگانەوەی واقعی کۆمەڵگەکەی ئێمەن، بەڵام لە هەمان کاتا بێ زۆر جار میدیا تەحەدا بکا و دژی ئەو شتانە بوەستێ کە لە ناو کۆمەڵگایە، بەڵام میدیاکانی ئێمە بەداخەوە ئەمەیان نەکردووە. هەیە، لە ڕاستیا بە پێی بڕیارێک لە وەزارەتی خوێندنی باڵاوە وا بڕیار بووە کە لە ساڵی 2018 بڵێین وانەی جەندەر لە بەشە ئەکادیمیەکان لە میدیای ئەکادیمیا بخوێنرێ، بەڵام بەداخەوە هەتاکو ئێستا ئەم بڕیارە نەچۆتە بواری جێبەجێکردنەوە هەر زانکۆیە بەپێی پێویستی خۆی کردوێتی و ئەتوانین بڵێین زۆرێک لە زانکۆکان هەتا ئێستا بابەتی میدیا و جەندەریان نییە نەخێر. ئەوە بابەتێکی زۆر دوور و درێژە بێ چی بکرێ یەک دنیا شت هەیە کا بێ بکرێ بەڕئی من یعنی لە هەموو سێکتەرەکانە ئەبێ کاری لەسەر بکرێ بەڵام میدیا یەکێکە لە سێکتەرە گرنگەکان کە پەروەردەی ئینسانەکانەکە لەبەرئەوە بێ میدیا زۆر عاملێکی مساعید بێ بۆ کەمبوونەوەی توندوتیژی و تەربیە پەروەردە پەروەردە هۆکارێکی سەرەکیە بۆی کە بە شێوەیەکی سیستماتیک کاری لەسەر بکە و بتوانێ تاکەکان وا پەروەردە بکە کە تاکی ناتوندوتیژ بن نەک تاکی توندوتیژ.